ڕێکخراوی کوردستان دیالۆگ لە هۆڵی سینەما سالم لە شاری سلێمانی لە ڕۆژی جیهانی شانۆدا پانێڵێکی ڕێزلێنان و ناساندنی بۆ کتێبی بەڕێوەبردن و بەرەمهێنان لە شانۆدا ساز کرد. پانێڵەکە بە بەشداری هەریەک لە دکتۆر نیاس لەتیف و دکتۆر زانیار کەریم و مامۆستا ڕێباز محەممەد جەزا بەڕێوەچوو تیایدا خوێندنەوە بۆ کتێبەکە کرا. بۆ قسەکردنی زیاتر میوانداری مامۆستا ڕێباز محەممەد جەزامان کردووە کە بەڕێزیان نووسەری کتێبی بەڕێوەبردن و بەرەمهێنانن لە شانۆدا. مامۆستا گیان سڵاو لێبێ بەخێر بێی. سڵاو لە ئێوەش بێ و زۆر زۆر سپاس. زۆر سپاس. تا چەند گرنگە یان بۆ گرنگە شارەزاییمان هەبێت لە بەرەمهێنان و بەڕێوەبردنی شانۆدا؟ پێش هەموو شتێک بەڕێوەبردن لە هەر جێگەیەکا بێ پەیوەندی ڕاستەوخۆی بە vision بە ڕوئیاوە هەیە واتە تێڕوانین و دیدی دەزگا و تاک چۆنن بۆ شتەکان واتە تاک و کۆمەڵگا پێکەوە چۆن لەو شتە ئەڕوانن کە بەرهەمی هێنن جا بۆ ئەمەش ئێمە لەم کتێبە لە پێشەکیەکە شتێکمان باس کرد قسێکی ویل دیورانتی تیا کە باسی ئەکەڵێ مرۆڤ لە ترس و شەرمەوە گەیشتۆ بۆی کە خۆی ڕێکخا و بەرهەمێنان دروستکە نەک لە خۆشەویستیەوە وەکوی کە هەندێک بۆچوونیان وایە، ئەڵبەتە بۆچوونی تریش هەیە کە پێی وایە مرۆڤ کۆمەڵگای خۆشەوێ بۆیە هەوڵیا خۆی ڕێکخا هەوڵیا خزمەتی بکا بەرهەمی بۆ بێنێ. جا با لێرە بچینەوە ناو بابەتە سەرەکیەکەیش ئەوەیە ئەم کتێبە لە ڕوئیایەکەوە دروست بووە واتە لە دیدێکەوە هاتووە. کاتێک کە مرۆڤ پێویستی بەوە هەیە ڕوئیای خۆی ڕوون کاتەوە ڕووبەڕووی دوو شتە بێتەوە لەم دنیاە هەنی هەر لە ژیانی خۆتە کاتێک کە تۆ چیتە ڕووبەڕووی دەستگایەکە بیتەوە کۆمەڵێ تاکی تیا، ئەم تاکانە دید و دنیابینی و جیهانبینیان چۆنە بۆ شتەکان و چۆن تێئەگەن؟ کاتێک کە تووشی ئەم حاڵەتە بووین، ئیتر لێرەوە پرسیارێ دروست ئەبێ، ئایا ئێمە هەر ئەتوانین ئاوا دەستبەرداری بین یان ئەبێ کاری لەگەڵا بکەین؟ بەڵێ، دەست خۆش. ئێمە لە کوێی مێژووداین؟ ئێمە سەدەیەکە کار لە شانۆدا دەکەین. هۆکار چیە تا ئێستا کتێبێکمان نییە باس لە بەڕێوەبردن یان بەرهەمهێنانی شانۆ بکەین؟ جا پرسیارت زۆر زۆر جوانە من ئەبێ بیەم بۆ شوێنێکی ئەگەر ڕوخسەتم بەیت ئێمە کاتیەوە هاتووە بزانین من ساڵی 2015 کتێبێکی کەم هەیە بە ناوی شانۆ چییە؟ ئێمە لە ماوەی ئەو سەدە مێژووی خۆمانە نەمان پرسی شانۆ چیە هەر کردمان چالاکیمان هێنا لە دەرەوە هاوردەمان کرد شتێکمان کرد ناومان نا شانۆ بەڵام ئێستا کاتی خۆیەتی بۆی بزانین بەڕێوەبردنەکەوێتە کوێی شانۆوە بۆی ئەبێ یەک ڕوخسەتم بە یەک پەوز بەرگری بۆ بینەرەکانتان بۆی کە بزانن ئەوی کەسەم بەرنامەیە بینێ بزانێ شانۆ خۆی پێنج بەشی سەرەکیە بەشێکیان پێوترێت تیۆر واتە لە بیرۆکەی شانۆنامەیەکەوە دەست پێکە ئایا دەقەکە لە لە پرۆڤە ئەنووسرێت لە دەرەوە ئەنووسرێت بە ئیرتیجال ئەکرێ گرنگە بێت دەقێک هەر هەبێ ئیتر بیرۆکەیان هەرچێکی تە پێ وترێت تیۆر کە بە ڕەخنە کۆتایی پێێت ینی لایەنە تیۆرەکەیەتی لایەنێکی تریمان هەیە پێوترێت لانی بەڕێوەبردن و بەرهەمێنان لە دوای کە تیۆرێکە گەڵاڵە ئەکرێ و ئامادە ئەکرێ ئەبێ ڕووبەڕووی دەستگا بکرێتەوە بەدەست من و تۆ نیە شانۆ پەیوەندی بە شار و بە دەستگا دوای قسەی لەسەرەکەین بەشی سێهەم ئەوەیە بێ کەسانێک هەبن بە کاری دەرهێنانی تیا بکەن و ئەم کەسانش پێویستیان بۆیە پەیوەندیان هەبێت لەگەڵ ئەو کەسانی پیانەوتێ ئەکتەر یان نواندنەکەن بەشێکی ترمان هەیە کە هەموو شتەکان حاضر بوو سینۆگرافیامان پێویستە دیمەنسازی لە شانۆیە کە من بۆ خۆم ئەو زاراوەیە کەم بە کوردی لام شوێنە بە خەڵکی تریش بزانێت کە سینۆگرافیا بە شانۆکارەکان نایزان خەڵکی تریش ئەیزانێ پێوترێت دیمەن سازی واتەوەی کە دیمەنێکی شانۆی سازەکە واتە ئێستا بەڕێوەبردن و بەرهەمهێنان لەم قۆناغێ بۆ ئێمە نەک پێویستیەکە ئەگەر بیگەڕنەوە بە پرسیارەکەی بەڕێزت ئێمە لەم سەدەیا چیمان کردووە هیچ کتێبێکمان نییە پێشتر من مەقالێ دوانم هەیە لە بلۆگەری خۆم دامناوە بەڵام کرچوکاڵە لەبەرەوە ناکە کرچوکاڵە لەبەرەوەی کە با بڵین ئیکتیفای زاتی ئێمە ناکە پێویستەکان ئێمە دابین ناکە ئەم کتێبە ساڵانێکە من ئیشی تیاکەم گەڕام لە هەموو مێژووی ئێمە لە هەموو ئەوی کە هەیە دێڕێ نادۆزیتەوە لەسەری بەشێکی گرنگی شانۆیە ئەگەر بێت و بەڕێزت بەخۆ حکمی ئەزمون و شارەزاییت چاک لەوە تێگەیشتوی ئەگەر بچیتە ناو کارێکی شانۆێ بەڕێوەبردنەکەی لاواز بێ ئاستی بەرهەمەکە چۆنەکەوێتە خوارەوە کەواتە ئێستا ئەگەر بگەڕێنەوە بۆ مێژ ئێمە لە کوێ مێژوین ئێمە لە سفری بابەتەکەین بۆ یەکەمین جارە لە دوێنێ لەگەڵ بەرە سوپاسەوە لەگەڵ ڕێکخراوی کوردستان دیالۆگەم پرۆژێمان ساز کرد یەکەمین کتێبی مێژووی شانۆکەی ئێمێ بە ناوی بەڕێوەبردن و بەرەمێنان لە شانۆە ئەمە پێویستی و داواکاری قۆناغەکەیە واتە ئێمە کەینە کوێی مێژوەکەوە ئێمە ونین لەو مێژوە ئەگەر ناڵێم کەسی شارەزامان نەبووە ناڵین کەسی لێهاتوومان نەبووە کەسی زۆر تواناکارمان هەبوو بەڵام لە ڕووی تیۆریەوە. نەک هەوڵمان بۆ نەیاوە، ئەسڵەن ئەگەر بگەڕێینەوە، ئەگەر کات هەبێ قسە لەسەر ئەوەش ئەکەین، لەناو دەزگاکان وەکو زانکۆ و پەیمانگاش ئەم دەرسە چۆن ئەخوێنرێ؟ بەڵێ، ویستم ئەوە بپرسم، ببورە، ئێمە چۆن بتوانین ئەم سەرچاوانە لە قوتابخانە ئەکادیمییەکانی تایبەت بە شانۆ هەبن و قوتابیان دەرسی لەسەر بخوێنن؟ جا خۆ ئێمە خۆمان ئەزانین پەیمانگەی هونەرە جوانەکانمان هەیە لەگەڵ زانکۆ، من خۆم لە چەند پەیمانگایەک دەرسم وتووەتەوە، ئەم دەرسەم وتووەتەوە، باشە ئەم کتێبە پێشووتر بە شێوەی تر وتوومەتەوە، بەڵام بەم شێوە کامڵ و perfect ێسە کە مەنهەجیەتی تیایە و بنەماکانی تیایە وامان نەکردووە. لەبەر چی هەموو ساڵێ کۆمەڵێک پێناسە و کۆمەڵێک شتی مێژوویی بە تەلەبە لەبەر ئەکرێ یەن ئەوە ئەکەن بە دوای سوودی نییە بۆ بەڕێوەبردنەکان یان بە لە باشترین حاڵتا سکرێپتێکە خوێنن کە ئەمەش بەس تەلەبەکانی یان با بڵێین قوتابیەکانی و خوێندکارەکانی بەشی دەرهێنانی خوێنن نەک نواندن. بۆیە ئێمە پێویستمان بەوە هەیە ئیتر کاتیەوە هاتووە ئەم دەزگانە لەبەر ئەوەی کە بەرهەمهێنەرن ناکرێت خۆیان لە ڕووی تیۆریەوە لاواز بن پێویستیان پێێتی وەک وتمان ئەمە یەکێکە لە ڕوکنەکان پایەکانی پێگەێنانی شانۆ شانۆ یەکێ لەو پێکهاتانی تا بێنە بەرچای خۆ نمایشێکی شانۆ بینی ئەکتەری لێ نییە ئەبێت چی پێشبینی بکەین یان نمایشێکەکەین ئەڵی دەرهێنەریتیانە بەڵام هەر دیارە نوقسانیکی تایە بەدڵنیایی ئەنی هەتا گەر خۆشە قەنەعات بە خۆ بێنی بڵێمە ئێمە هەمومان دیمەنەکانی دیمەنی بچووکمان کە مەشەدی بچووک لە پۆلە هەم خۆمان کردومانە هەم بۆیان کردوین بینیمانە سێرەکەی لەبەری کە مخریجی تیانە و بۆ مامۆسات کردو بۆ ئیمتیحان کراوە ئەبینی شتێکی هەرتیا دڵە هەر کرمێ دامێ ترسێکە هەر لی هەیە بەڵام مخریج ئەگەر مخریج دەتەوە بەمانە زانستیەکەی کەسێک بێ پشتێکی بەهێزی بەرهەمەکەیە واتە کامڵکەر و پێکێنەری بەرهەمەکەیە بۆیە دەرهێنەر ناتوانێت ڕۆڵی بەرهەمهێنەر ببینێ ئێمە تا ئێستا لەو قۆناغیان لە ڕووی مێژوویەوە ئێمە باسمان کردووە لەم کتێبات بەشی دووهەمی تایبەتە بە مێژووی شانوی ڕۆژهەڵات لە دوور لەگەڵ ڕۆژئاوا هندستان و سین و ئەمانە ئەوان چۆن شانۆیان کردووە کەسێکی دەوڵەمەند یان کەسێکە سەر بە حکوومەت بوو بێ یان سەر بە دەستگایەکی ئاینیان پەرستگایەک بوو بێ هاتووە ئەم خەڵکانی کۆ کردوێتەوە خۆی بۆ بە بەرهەمێنەر و خۆی بتوڵە بۆ خۆی دەقەکەی نووسی خۆی هەموو شتەکانی کردو بۆ لەوەی پارەکە لایەوە بووە. هۆکاری نەبوونی کەسی پسپۆر لە بواری بەڕێوەبردنی شانۆدا بۆچی دەگەڕێنیتەوە؟ ئێمە زۆر لە پسپۆڕەکانمان نوقسانن ینی هەتا ئەوان ئێستا ساڵانێکە بە دڵخۆشیەکەوە خەڵکێک پیابوون makeup artist هۆمانە پیابوونیان ئەوان لە مەجالی کۆزمەتیک و ئەوانە ئیشەکەن تۆزە باشنان خەڵکێک پیابوون بەڵام هێشتا ئێمە پسپۆڕی کار ناکەین لە پڕ پەیمانگاکانی هونەرە جوانەکان بەس نواندن و دەرهێنانە خوێنرێ واتە لە پێنج بەشی شانۆی کە باسمان کرد تەنها دوو لقیە خوێنرێ ینی ئێمە نە کەسێکمانێت دیکۆراسیۆن بێ با بە فعلی ئیشەکەی ئەوە بێ ئەمەش بۆشایەکی تر نە کەسێکمان نیە با بڵێین scenographer مان هەر نیە بخوێنرێ کەسێکمان نیە بە تایبەتی بەڕێوەبردن و بەرەمهێنان بخوێنێ کەسێکمان نییە بە تایبەتی بەس تیۆری شانۆیی بخوێنێ ئیشەکەیەوە بێ بۆ نماگە بەیانی من ویستم بەرهەمێکی پێشکەشکەم ئەو دەقەکەم هەڵسەنگێنێ ئەمەش کارەساتێکی ترانی تۆ جاریوا دەقێک ئەبەی نازانی فەرقی چێ لەگەڵ شتێکە شانۆ نامەیەک و ناشانۆ نامەیە چۆن جیابکەینەوە یەک دە کەس پێڵێ باشەوەی کە پێڵێ خراپە ئایا ئەمە شتێکی ئەخلاقی یان شتێکی هونەری ئەوەی کە ئێمە باسیەکەین ئەمە بنەماکانە ینی بۆیە ئێمە پێویستمان بۆیە لە هەموو کات زیاتر پێویستمان بە پسپۆڕیە لە هەموو کات زیاتر پێویست ئێمە لەسەر بنەماکانی پسپۆڕی کاری شانۆی ئەنجام بین. بەڵێ ئەم کتێبە لە داهاتوودا ئەکرێت ببێت بە زنجیرەیە کتێب و باس لە بنەماکانی شانۆ بکات؟ جا من ئەوە دوێنێ لە من لە کۆڕەکە باسمان کرد من دڵم پڕ بوو لەو کاتە لەبەرچی بریا پێش من دە کتێبی تر هەبوایە بۆی من هەر خەریکی نەبوومایە چونکە ئەمە لە ئەسڵا پسپۆڕی من نییە خەڵکێکی تر هەیە بێ ئەوە بکا خەڵکی هەر پسپۆڕەکەی کارگێڕیشە قسە لە شانۆش هەکە ئامادە نییە کتێبێکی وا بکا ئەمە یەک دوو ئەگەر خۆزگە دوام کتێب ئێمە کتێبێکی سەتاییە ئەگەدار بە کۆمەڵک پێناسەی تیا بۆ بەڕێوەبردن بۆ بەرەمهێنان لە بەشی یەکەمە بەشی دووەم مێژوەکەی بەشی سێم پێتەڵە پێکهێنەرەکانی چین کاتی ئەوەیە بە دوای ئەمە زنجیرە بێ بچینە ناو تیۆریەکانی بەڕێوەبردن و بەرەمهێنان کەمە خۆم لێ ناوە چونکە پسپۆڕێکی زۆر دقیقە بێ خەڵکێکی شارەزاتر لە ئێمەمانە لە ئاستێکی ترابێن تەداخلی تاکە من تەنهاوکو خەمێک ئەمەم کردووە کە سیرەکەم من کێشەم هەیە لەگەڵ بەڕێوبەری دەستگاکە قساکەم هیچ لە بەڕێوبردن نازانێ گرفتم بۆ دروستەکە من دەرهێنەرم پێشەوەی کە شان پێشەوەی کە نووسەر بم ئەمەوێ نمایشێ بکەم سێ ساڵە هەر سفرم بۆیەوە نازم هەر ڕات و یەتەوە لەو سەرەوە دەرخستەکانمان ناگاتە شوێنی خۆی ئەی من ئەبێ چی بکەم یعنی بێ ئیلا دەر سەرمایەدارێک دەوڵەمەنێک تاجرێک ئەبێ کەسێ بناسی بووی بەرهەمەکە بەڵام ئەگەر دەستگا بێ من و تۆ ناخوێنێتەوە بە ستانداردێکی هەیە ئەڵێ من ئیش بۆم جۆرە کەساناکەم بەم جۆرە ئەیکەم ستانداردێکی هەیە من یەک شتی بەسیتە پێ بڵم دوێنێش باسم کرد لە مەراسیمەکە کاتی ئەمانوێ ئەکتەر هەڵببژێرین بۆ بەرهەمێکی شانۆیی. هەمومان نەزانین هەمووی پەیوەندی کەسایەتی بینی کەسەکانە تۆ تێ لەگەڵ منە ئیشکین یان ناتوێ هەرەوە نەیە بەڵام لە ئەستامە سێ پێوەرمان هەیە هیچیان ناکەین نە بە وەکالەتێکین نە بە ئیختیبارێکین و نە لە ڕێگەی کۆمپانیاشەوەیکەین ئەی ئێمە لە ڕێگەی چی ئەم کارا ناکەین کەواتە ئێمە لە دەرەوەی سیستم کارەکەین ئێمە شتێکمان نییە ناوی بەڕێوەبردن و بەرەمهێنان بێ وەکو دامەزراوە لەگەڵ ڕێزمانە تاوان هەموو هەوڵی باش هەیە خەڵکی چاک هەیە خەڵکی زۆر لێهاتوو هەیە بەڵام دامەزراوە نین. کاک ڕێباز هیوای سەرکەوتنە بۆ خوازم دووبارە دەست خۆش بۆ ئەو کتێبە ناوازەی کە لەبەر دیدەی شانۆکاراندار من خۆشحاڵە بووم کە بمانتوانیا زیاتر لەسەر ئەم بابەتە بڵێن شتی تر زۆر مابوو بەڵام دەست لە دەرفەتێکی ترا بەخێر بێی سەرچاو. زۆر زۆر سپاس. چاوەکەم دەستی خۆش. هەواڵە هونەریەکانم کۆتایی هات خواتان لەگەڵ.